گۆڕانکاری چۆن ڕووەدات؟ وەڵاهی لە ڕەوانگەی ئیسلامەوە زۆر ئاسانە. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. من قەناعەتم بەوە نییە کەسێ ڕوو لە خوا نەبێ زوڵم لە دایکی خۆی بکات دوایی بێ بڵێ کاکە من کۆمەڵگا ئەگۆڕم. کەسێک زوڵم لە دایکی خۆی بکات لە باوکی خۆی بکات لە خێزانی خۆی بکات لە هاوسێکەی خۆی بکات چۆن کۆمەڵگا بەوە ئەگۆڕێ؟ دیارە ئێمەش وەکو پێویست ماوە ناخمان بگۆڕین ئەگینا ئەو کاتە زۆرەشی پێویست نابێ کە تۆ خۆت گۆڕی قودوەیەکی ساڵح بووی خەڵکی لە کردەوەتە تۆی خوێندۆ ئەو کاتە خوای پەروەردگار واقعەکەشمان بۆ گۆڕێ لەبەرئەوەی لە ئیسلامە ئیحسان بەرامبەر عامە زوڵمیش نابێ لە کەس بکرێ زوڵم قەدەغەیە حتا ئەوانە قیتالت لەگەڵاکەن قیتالی لەگەڵاکەی تەعدا لەسەری حەرامە قیتال جەنگت لەگەڵاکات بۆیە ئەوانەشی کە مەزڵومن پەردە نییە لە وەڵامی دوعایانە، ئەو ئیمامەیشی کە عادلە لە ڕۆژی قیامەتە لە ژێر سێبەری عەرشی ڕەب العالمینە حەشر ئەکرێت. ئەتەوێ لەگ ئەهلی عەدل بی لەگەڵ ئەوانە بە کە شوێنکەوتوی سوننەتی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم، شەرتیش نییە لە دونیا تۆ دەستکەوتت دەستکەوێت، نەتیجە لای خوایە، زۆر لە پێغەمبەران هیچیان دەست نەکەوتووە لە دونیا. تۆ ئەوەت لەسەرە مەنهەجەکە نەگۆڕی ئەهلی عەدلی جاری وایە وا پێویست دەکات تۆ بێ پارە بژیت لە وەزیفە دەرت کەن دوورت خەنەوە حەقی خۆیشت بەرن بۆ چونکە تۆ شوێن کەوتوی عەدلی شوێن کەوتوی عەدلیش ئەو کاتانە پێغەمبەران زۆریان وابوون.